پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. ناوم لەنیا عومەر، بەشداربووی خولی هاوینە بووم لە پەیمانگای سلێمانی لە ئامادەی سلێمانی کچان، سوپاس بۆ خوا توانیم کۆنمرەی 98 بەدەست بێنم و بۆ خوێندکارانیش دەڵێم کە ئەیانەوێ ئایندەیەکی باشیان هەبێ و کۆنمرەیەکی باش لە پۆلی دوانزە بەدەست بێنن بەشداری پەیمانگای سلێمانی بکەن و هەڵیبژێرن. پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. تا ئەمانەوێ بزانین چۆن پرسیار حەلەکەین پێش هەموو شتێ لە سا 85 پرسیارەکە ڕسمەکەیە لە سا پانزەیە مێنێتەوە بۆ شیکارەکە کەواتە بێ گرنگێکی تەواو بە قیاساتەکان بین بە ڕسمەکە بین لە سا 85 دەرەجەکە تەواومان کرد دوو دێڕە حەلەکەی سەرچاوە کەواتە مەرجێکی هاوسەنگی بەهێڵ و مەرجێکی هاوسەنگی بە خولیش جێبەجێکەین چی داوا بکا پرسیارەکە حەل ئەبێ ئێستا هەوڵێین دوو مەرجەکەی هاوسەنگی کەوانەی پێشوو خوێنمان ئەمڕۆ لە ڕاهێنانەکەەوە دەست پێکەین لە ڕاهێنانی دووی باەوە تەمان کە سعی کرێبێت لە ڕاهێنانی دووی باەوە دەست پێ بکەی ئاخر شت کە پرسیارەکانی هاوسەنگی و تەواو کرد فێر بووی ئەوسا نمونەی دوو باء حەلەکەی یەکسەر بە نمونەی دوو باء حەل دەست پێ نەکەی چونکە فێربوونەکەت زەحمەت ئەبێ لەو کاتە چونکە کەمێک ئەو یەکەم دوور و درێژترە دووهەم هەنگاوەکانی زیاترن لە سوالەکانی کە وەکو سەرەتا بۆ فێربوون ڕاهێنانەکە و پێداچوونەوەی گشتی باشترە پاشان نمونەی دووی با پاشان ئەگەر هەر پرسیارێکی تیا هەبوو ئەتوانین حەلی بکەین بۆ ئێمە نمونەی دووی با خینە دواوە دوای ئەوەی بە تەواوی فێری هاوسەنگبوون ئەبین، پرسیارەکانی هاوسەنگبوون بەم شێوەیە. یەکەم ئێستا لە ڕاهێنانی دووی با پرسیاری یەکەم دەست پێکەین تەبعەن هەوڵین هەر سێ سوالەکەی حەلکەین سێ سوالی تایە ڕاهێنانی دووی با یان هەر نەبێت دوو سوالی لێ حەلکەین و پرسیارێکیش لە پێداچوونەوەی گشتی و دوای ئەو ئەوانەی تری پێداچوونەوەی گشتیش هەرەکەین پرسیاری دووی ڕاهێنانی دووی با پرسیاری یەکەم ڕاهێنانی دووی با ئەم پرسیارە باسی پردێک ئەکات پردەکە درێژەکەی 20 مەترە دائیمەن تەنی ڕێک یان وتی هاوچەشن یان وتی شێوە ئەندازەی چەقی بارستایەکەی لە ناوەڕاستایە و لە ناوەڕاستەوە کێشەکەی دیاریەکەی یەکەم شت ئەڵێ ئەم پردە 20 مەتر درێژە ئەمە 20 مەتر کەواتە لێرە هەتا ئەو سەر سەیرکە وێنەکە زۆر بە سادەیی دەست پێکەین ئێمە ئێرە تا ئەو سەر 20 مەتر ئەمە درێژی پردەکە کێشەکەی لە ناوەڕاستا دیاری بکە کێشەکەی FG واتە gravitational force واتە کێش وەکو هێزە بۆیە کێشەکەی لە ناوەڕاستا وەکو هێزێک دیاریەکەین کێشی پردەکە چوار کەڕەت دەتوان پێنجە نیوتن ئەکرێ بەس بنووسی F بەڵام خۆی ئەمە کێشی پردەکەیە دوای ناوێنین F ی مەسەلەن ژمارە سێ دوو یەک چەندمان بە دڵ بۆ ئەوانە ئەمە کێشی پردەکە ئینجاڵێ لە هەر دوو سەرەوە لەسەر ڕاگر جێگیر کراوە واتە دوو پای هەیە لە هەردوو سەرەوە کە هەر پایەک هەر ڕاگرێک سێ مەتر لە سەرەکانی پردەکەوە دوورە ئەمە سێ مەترم جیا کردەوە ئێرە بێ بە شوێنی ڕاگرەک ئاوا کەواتە ئەمە ڕاگری یەکەمە چاو لێ تا ئەوێ ڕاگری یەکەم ئەمە ناوانێم ڕاگری یەک بۆ نمونە پردەکە ڕاگری چکەی هەیە پایەکەی هەیە لەم سەر ئەمەش ناوانێم پای دووەم یان ڕاگری دووەم لە هەر دوو سەرەوە لەسەر دوو ڕاگر جێگیر کراوە کە هەر یەکەیان سێ مەتر لە سەرەکانی پردەکەوە دوورن باش ئۆتۆمبیلێک کێشەکە 1.96 کە ڕەت دەتوان چوار نیوتن لە دووری هەشت مەتر لە سەرێکی پردەکەوە بوەستێنرێت. سەرێکی پردەکە ئیحتیمالە ئەم سەرە بێ ئەم سەرە بێ مشکلە نیە فەرقی نیە کوێ دانی دیاریکە هەشت مەتر مهمەوەی لەو سەرەوە دوورە جارێ ئەمە ناوەڕاستە چێژ لە ناوەڕاستە هەتا ئێرە کات چەنم دووریە ناکاتە دە مەتر ناوەڕاست ناوەڕاستی پردەکە دە مەترە زۆر باش سارەکە لە دووری هەشت مەتر لە سەرێکەوە سەواتە ئەم پارچەی تریشی هەردەیە یان سارەکە لێرە وەستاوە هەشت مەترەکە یان لێرە هەر کامێکیان دائەنێ ڕاست دەرەچ من لێرە دیاریم کرد ئەڵێم ئەم سیارەیە کە کێشەکەی ئەویش ناوەنێم F کێشی سیارەکە 1.96 کە ڕەت دە بە توانی چوار نیوتنە لە دووری هەشت مەتر ئێرە هەتا ئەو سەر ئەنووسم هەشت مەتر لەسەری لە کۆتایی لەسەرێکی پردەکەوە وەستێنراوە جا. بۆ نمونە من لە مەلزەمەکە ئێرەم دیاری کردووە سارەکەم لێرە داناوە تومە ئەم پارچەیە هەشت مەترە لێرەوە هەشت مەتر دوورە لە سەریچ پردەکەوە ئەمە نیوەی پردەکەیە دە مەتر کەواتە ئێرە هەشت مەتر ئەکرێ لای دانی بە کەیفی خۆت ئینجا بزانین پرسیارەکە چی داوا ئەکا ئەو هێزە چەندە کە هەریەک لە دوو ڕاگرەکان بەڕێی دەکەن هەریەک لە دوو ڕاگرەکان بەڕێی دەکەن لەسەر پردەکە یعنی کاردانەوەی ئەم ڕاگرە چەندە و ڕاگرە چەندە ئێستا منەوەم ناو ناوە ڕاگریەکەم کاردانەوە هێزە R reaction یعنی reaction force ئەتوانی R بنووسی ئەتوانی F بنووسی کەیفی خۆت ئەمەم ناو لێناوە ڕاگری یەکەم ئێستا یکەم بە ڕاگری دووەم ناوە بە کەیفی خۆمە ناوێنم ڕاگری دووەم کەواتە کاردانەوەی دووەم چەندە کاردانەوەی ڕاگری دووەم چەندە چۆنی ناو لێئەنەی بە کەیفی خۆتە ئەمانم ناو لێ نابوو ڕاگری دوو ئێستا یکەم بە ڕاگری یەک بە کەیف خۆم ئەمە کاردانەوەی ڕاگری یەک مهم ئەوەیە تۆ لای چەپ ڕاگری یەکەمە ناو لێ ناوە ئەو هێزەی لێرە دەرەچێت کاردانەوەی ڕاگری لای چەپە ئیتر تۆ ناوێنەی یەک یان دوو ئەو موشکیلە نییە ئەمە کاتە کاردانەوەی ڕاگری یەکەم R one زۆر باشە گەر ئەو F one بێ ئەو F two بێ ئەمەش ناوانێم F ی سێ و ئەوەی سیارەکەش ناوانێم F ی چوار ئێستا هێزەکانم دەستنیشان کرد و سوالە داواکراوەکەش ئەزانم F one و F two دوای ئەو شوێنێک لەسەر ڕاستەکەکەم بە شوێنی زەبرەکان تەورەی زەبرەکانی پێڵێن یان تەورەی خولانەوەی پێڵێن هەموو هێزەکان بە دەوری ئەوە ئەکێشین وەکو هەوڵدانێک بۆ خولانەوە باشە بەڵام وا چاکە ئەو خاڵەوە هەڵبژێرین بەلایانی کەمەوە نەزانراوێکی پیا تێپەڕێ هەر نەبێ نەزانراوێک مەسەلەن F one یان F two ی پیا تێپەڕێ لەبەرەوەی دووریەکانم لێرەوە دەستنیشان کردووە یەم ئێراکەم بە تەوەرەی زەبرەکان ئیتر تۆ کوێی کە ئەکەی ئەبێت بۆ نمونە من لە مەلزەمەکە ئێرم کردووە بە تەوەرەی زەبرەکانەوە مشکیلە نیە بە کەیف خۆتە من ئێستا ئەمە ئەکەم حەزەکەم ئەمەیان بێ نانم تەوەرەی زەبرەکان خاڵی سفر کەواتە ئەم سفرە ناوی تەوەرەی زەبرەکانە ئەمە شتە سەرەتاییەکانە کە فێرەبین تەوەرەی خولانەوەیان تەوەرەی زەبرەکانیشی پێ ئەوترێ یان تەوەرەی خولانەوە ئەوە ناوەکی ئەوەشم دیاری کرد ئەنجا دووری هەر هێزێک لە سفرەوە لە تەوەرەی خولانەوە چەنە دیاریەکەم کە پێڵین باسکی خولانەوە ئەو دووریانە دەستنیشانەکەم F one دووریەکەی لێرەیە D one هەتا ئەگاتە ئەم شوێنە بزانین ئەمە چەندێکە هەموو پردەکە بیستە 20 مەتر ئەم سێ مەترەی لێ تەرکە ئەو سێشی لێ تەرکە چەند ئەمێنێتەوە چواردە کەواتە D یەک 14 مەتر دوورە D one لە خاڵی زەبرەکانەوە لە تەورەی خولانەوە 14 مەترەکەم دیاری کرد یەم بۆ D دوو خۆی بە سفرا ڕۆشتووە باسکی نییە کەواتە ئەمە زەبریشی نابێت لە هاوکێشەی زەبرەکان حساب بۆ F دوو ناکرێ بەوەش لە هاوکێشەکەتان نەزانراوێکی تابێ هاوکێشەیەک نەزانراوی تابێ خۆی حەلەکرێ ئەوە فەنی سوالەکەیە هێزی سێهەم چەند دوورە لەم ڕاگرەوە ئا ئەمەنە دوورە ها ئا ئەوە باسکی هێزی سێهەمە ئێستا بزانین چەنەکات ناوەڕاستی پردەکەیە هەتا ئەو سەر دە مەترە ئەو سێم لێ لابردووە کەواتە مایە حوت ها شتەکانی ڕاضاتێکی زۆر بەسیت جێبەجێەکەینەوە نیە قورس بێ ئەمێنێتەوە باسکی هێزی چوارەم D چوار ئەلێرە بۆ ئێرە ئەمان بە ڕەنگی سوورەکەم بۆی دیار بێ جیاکەینەوە لەوانیکە D چوار لێرە تا ئێرە هەشتا سێی لێ بڕە من تا ئێرە ئەمەوێ کەواتە پێنج مەتر کەواتە باسکی ئەویش پێنج مەتر کە تۆ ئەمانە و حازر کرد دواتر دوو هاوکێشە دەرەچێ ئەم ڕقەمانەی تیا دانێت و خۆی حەلە بێ بۆیە لە 85 حەلەکەمان وێنەکەی بێ مەزبوط بێ ناکرێ بڵێ وەڵا وێنە ناکەم و پرسیاری زەبر حەلەکەم چۆنە بێ هێشتا شتێکی کەش ماوە دیاریکەین بە دەوری سفرا هەموو هێزەکانە بین بۆ لای سفر ئەم هێزە لەسەرەوەی بین بۆ لای سفر بەم شێوازە کەواتە زەبری یەکەم بە ئاراستەی میلی کاتژمێرە زەبرێکی سالبە بێ ئەمەیان زەبرەکەی سفرە زەبری دووەم نیەتی چکە بە سفرا ڕۆشتۆ باسکی نی ئەمەیان بە دەوری سفرا ئاوا ئەیبەم ناچم ئەلێرەوە بگەڕێمەوە کورتترین ڕێگا بۆ لای سفر ئەم هێزە ئاوا کاریگەری هەیە ئەم زەبران کە زەبری سێمە positive ە پێچوانەی میل کاتژمێرە ئەی ئەمەیان ئەمەشیان بە هەمان شێوە زەبری چوارەمیش positive ە کەواتەوە دوو زەبری positive م هەیە یەکێکی negative م هەیە ئەویان زەبرەکەی سفرە ئێستا ڕسمەکەم کاملە هەردوو مەرجەکە دائەنێم سوالەکە حەلە بێ کەواتە قورس نییە بابەتی هاوسەنگ بوون یان زەبرەکان تەنها فێربوونێکی بەسیتە دووریەکان دیارێک ئێستا سێریکە قەرەباڵغە بەڵام لە ئەوەڵا ئێمە بە ڕەقەم بە ڕەقەمێک دەستمان پێکرد 20 مەتر خۆی وردە وردە شتەکان دروست دەبێ هیچ ئاڵۆزییان نییە تەنها ڕاهاتنە تەنها ڕایەی لەسەرەوەی چۆن شوێنەکان دیاریکەی، هێزەکان، تەورەی خولانەوە، ئنجا یاساکان تەتبیقە. چەند مەرجمان هەبوو بۆ هاوسەنگ بوون؟ دوان. وانە بوو؟ هاوسەنگی بەهێڵ لەگەڵ هاوسەنگی خولانەوە. هەر دوو مەرجەکە جێبەجێ کەم. ئێستا مەرجەکان بەرەنجامی هێز لەسەر تەنەکان ئەکاتە سفرە مەرجی هاوسەنگی بەهێڵە لە جۆری جێگۆڕەکە. کەواتە هاوسەنگی جێگۆڕ لە جۆری بەهێڵ. بەرەنجامی هێزە ئاسۆییەکانمان نییە لەم سوالە. هێزمان نییە بۆ لای ڕاست بۆ لای چەپ. ئەوەم لە کۆڵ بۆ باشتر. بەڵام بەرەنجامی هێزە شاڵیەکانمان هەیە. F1 و F2 بۆ سەرەوەیە. و F3 و F4 بۆ خوارەوە بێ بەرەنجامی هێزەکان بکات چەند سفر. زۆر باشە. ئێستا دوو هێزمان هەیە بۆ سەرەوە. لێرە ئەینوسم دوو هێز بۆ سەرەوە یەکسان ئەبێ بە دوو هێز بۆ خوارەوە سێم و چوارم بۆ خوارەوە سیرکەن F one داواکراوە کاردانەوەی ڕاگریەکەم F two داواکراوە بۆ سەرەوە ئەکاتە دوو هێزەکەی تر کە بۆ خوارەوەی هێزێکیان F سێیە بۆ خوارەوە هێزێکیان F چوارە بۆ خوارەوە ئێستا ڕقەمەکان دانین ئەم دوو نەزانراوەم هەیە F one و F two نادیارە. F سێ نووسراوە چوار کەڕەت دەتوان پێنج چوار کەڕەت دە بەتوانی پێنج زائید F چوار یەک point نۆ شەش کەڕەت دەتوان پێنج ڕێکێخەم ئەکەم بە ئۆ point یەک نۆ شەش کەڕەت دەتوان پێنج خۆی دەتوان چوار ئاگا لێ بێ یەک point نۆ شەش کردم بە ئۆ point یەک خانەیە بچووکم کردەوە دەتوان چوارەکەشم کرد بە پێنج بۆی بە دەست بتوانم ڕیازیاتەکە ئەنجام بم بەمەش هاوکێشەیەکم دەست کەوت کۆی بکەرەوە بێتە چوار point یەک نۆ شەش چاو لێ حاسیبەی پێویست نەبوو دەتوان پێنج هاوکێشە یەک بۆ ناوم لێ هاوکێشە یەک چونکە دوو نەزانراوم هەیە حەل نابێ وازی لێنم بەجێڵم تا شتێکی کەم دەست دەکەوێت ئەمە هاوکێشەی یەکەم تەواو مەرجی یەکەم تەواو دیقەت بە یەک دێڕە مەرجی یەکەم یەک دێڕی تەواوە لە دەفتەرەکە و دێڕی دووەمیش بۆ زەبرەکان تاو سوالەکە حەل بوو کەواتە بەم شێوازە هەوڵەی بەبێ ترس وردە وردە هەنگاو بنێی تا سوالەکان حەلەکەی دوای وات لێیە ئەمەنە زیرەگە بی لە من جوانتری حەلەکەی ئەسڵەن لێی ناترسی لە پرسیاری هاوسەنگی چکاڵی بەخوا دوو دێڕە دوو دێڕی ئەوە نییە من لێ بترسم ئەمە دێڕێک ئێستا هی زەبرەکانیش دێڕێک کەواتە لە سا هەشتا و پێنجی ئەوەیە کە تۆ ئەم ڕەسمە ئامادەکەی بەبێ هەڵە کە زۆربەمان ئەڵێن وڵای ئەمە تاقەتی ڕەسم کردنمان نییە نابێ ئەم سوالە بەبێ ڕەسم حەل نابێ بە خەیاڵی تۆ ناتوانانی حەلیکەی کەواتە با بێینە ئێرە هەنگاوی دوو بەرەنجامی زەبرەکانیش ئەکا سفر ئێستا من سوالیش کەشتان بۆ حەلەکەم سوالی دووەمی ڕاهێنانەکە سوالی چاشەوە ئەوتانێمێ لێرە حەلیەکەن پێنج دەقەتانێمێ ئەو پێنج دەقەیە سوالەکە حەلەکەن بزانین کێ نازانێ حەلیکا لە کوایە چەقیت پێم بڵێ کە من ئەوەم دی ئەزانم لە چی تێنەگەیشتی تێگەی لەگەڵ تا ئەبم تا فێرە بی بە مەزبوتی بۆیە لێی مەترسە ڕێگەی کتێبەکە ئەوەیە زەبرە سالبەکان و موجەبەکان کۆکاتەوە یەکسانیەکە بە سفر من بە ئاسانترێکم زەبرە سالبەکان ئەبەمە ئەو دیو یەکسانە کە یەکسەر خۆی بێت بە نیشانەی موجب واتە نیشانەی بۆ دانانێم هەنگاوێک کورتەکەمەوە بەم فکرەیە بەرەنجامی زەبرە مەسەلەن سالبەکان لە پێشان نووسن ئەمە سالبەکان ئەکاتە سەرجەمی زەبرە موجەبەکان تەڵێن ئاراستەیانە یەکسانە بنەوە زەبرانە زەبری سالب F one م هەیە کەڕەت D one کەواتە F one D one F one نادیارە F one D one گۆشەکەشی نەوە یعنی ساینەوە ئەوە ناینووسین ئێستا دوو زەبری موجەبمە ئەو دوانەش لەو دیو هاوکێشەکە نووسم مەسەلەن F سێم هەیە کە ئەو F جیە کەڕەت D سێ زاید F چوار کە کێشی سیارەکەیە کەڕەت D چوار سەرنجی ڕسمەکە بە F چوارم حازرە D چوارشم حازرە کەواتە من ئێستا یەک نەزانراومە ئەوەش معنای ئەوەیە سوالەکەم تەواو کرد حەل بوو مایەوە ڕقم دانێم و و ئەنجام دەرچ دیقەت بە ئەمەمە قورسی پرسیاری هاوسەنگ بوونە دوو دێڕە حەلەکەی دوو دێڕ ئەو دوو دێڕە بە وردیەکەم هیچ هەڵەیە ناکەم و سعیشی زۆر ناوێ یەکە هەرەوەنە فێری بوویت هەرەوەنە فێری فێڵەکەی بووی بەس ئادەی خۆی ڕاو هەستیش بە زیرەکی خۆتەکەی چکە ئێمە بەڕاستی تەلەبەی تەمەڵمان نییە بەس ئەوەنە ئاقڵانە سعیەکەی خۆی بکات کێشەی نامێنێ D one چەنە F one ئەمە D one چەنێکە 14 مەتر ئەوە ئەویشم نووسی یان بۆ F سێ نووسراوە چوار کەڕە دەتوان پێنج چوار کەڕە دەتوان پێنج ئەی D سێ کوا D سێ لە ڕسمەکە بێ نووسی بێتم حازرم کرد بێ چەنە حەوت فەرموو ئەوە نووسین ئەویش حەوت فەرموو زائد ئەوە. هێز ئەوە چی باسکەکەی ئەوە هێز ئەوەش باسکەکەی ئەنجاینە سەر هێزەکەی کە F چوار ئەم ڕقەمە بوو کە لێرە چاکم کرد ها نزیکردنەوەکەم تەرتیبم کرد بڵین چووکم کردەوە و دەتوان چوارەکەم کرد بە پێنج ئەوم گەورە کرد کەواتە ئەو هێزەش o point یەک نۆ شەشە نووسم دوای بۆ کرداری کۆکردنەوە بە دەست تۆزێ ئاسانترە بە حاسیبە مشکیلە نێواشی لێ نەکی ئەوە هێزەکە F چوار ئەی D چوار چەنە پێنج ئەی ژەنووسم ئێستا ئەگەر سەرنجێکی ئەم هاوکێشەیە بێ کە من نووسیومە دیقەت بە یەک نەزانراوی تیا هاوکێشە یەک نەزانراوی تیا بێ بە حلکرا حسابە ئێستا گەر F one م دەرهێنا لێرەوە یەمەی خەمە ئێرە هاوکێشە یەک قیمەتی F two ش دەرەچێ ئەو ژەردوو داواکراوەکەی ئێستا فکرەکان تەرتیب بۆ زانین چێکەین نیە دوو مەرجەکە جێبەجێ بکە ئەمەیانم بۆ دەربێنە بیخەرە هاوکێشە یەکەمەوە بە لەبری دانان F F two شە بۆ دەرەچێت تەواو داواکراوەکە ژەرەوانەیە F one و F two یە با دەستکەین بە حەلەکەی کەواتە من F one مە سێ بکەن ئەمە F one F one داواکرای پرسیارەکەی چواردەکە بێ بە ژێرەوە بەر ئەمە چواردە بزانین سەرەوە چی لێ چوار کەڕەت حوتمان هەیە 35 پێنج کەڕەت o point 19 پێنج بیسی سا پێنج o point 19 نەهشت کەواتە 28 point 98 28 point 98 چەندێکیشی لەگەڵە دەتوان پێنجیش ئەجا تەقسیمەکەی ماوە تەقسیمەکەی تەبەن تۆ شتان هەمووی بە حاسیبە بکە بۆی هەڵیتیانەکەی بەسەر چواردایەک بەسەر چواردا 28 دوانی تا 98 حەوت دەی حەفتا حەوت چواری 28 98 ەکە نیە باش وتم حەوت بەس 98 دوو خانەیە کەواتە point سفر حەوت کەواتە ئەنجام F one مان دەستکەوت کردێ دوو point سفر حەوت کەڕەتی دە بە توانی پێنجی هاوبەشەکەیان بوو هێزەکەش یەکەکەی نیوتنە هێزی کاردانەوەی ڕاگریەکەمم دۆزیەوە بە دانانی لە هاوکێشەی دووەمە ئێستا دانم لە دووەمە بە دانانی لە هاوکێشەی دووهەم دا هاوکێشەی دووەمە مەتا F one بوو بە زانراو چەنە F one 2.07 کەڕەت دەتوان پێنج زائید F2 F2 ئەمەش داواکراوەکەی ترە لەو دیویشەوە نووسراوە ئەنجام کوانە هاوکێشەکە 4.196 کەڕەت دەتوان پێنج 4.96 کەڕەتی دە بەتوانی پێنج ئەجا ئەلێرە تەلەبەمانە زۆر غەڵەتی غەڵەتێکەکە مەبەستی نییە مەسەلەن خۆی زیرەکە شتە زانێ بەڵام لە شپرزەیە ئەم نیشانەیە کۆیە بێ بیبێتەوە بەر لێی دەرکەی ئەچێکا بە دابەژێکا بە ژێرە سوالەکەی ڕۆ جار وایە غەڵەت لە شتێکی زۆر بەسیتی وایەکەین دەرجەمان ڕوا لە بەکەلۆری بۆیە زۆر بە وردی سوال حەلکە وریابە غەڵەتی بێمەعنا دەرەجەکانە لە کیس نایە F two ئەکاتە چی ئێستا چوار point یەک نۆ شەش دەتوان پێنج دوو point سفر حەوت کەڕەت دەتوان پێنج ئەبەینە ئەو دیو ئەم توانانە مادەم هەردووشان دەتوان پێنجە ئەکرێ دەستکاری نەکەم دوو لە سا حەوت لە چوار دەرەکەم سیرکە شەشەکە وەک خۆی دانێرەوە حوتەکە لە نۆ دوو سفرەکە لە یەک یەک دووەکە لە چوار دوو ئەوش خانەکەی بینیان دەتوان پێنجەکە ژاو بەش بۆش دەتوان پێنج ئەوە هێزەکەی ڕاگری دوم دەرچوو ئەویش هێزەکەی ڕاگری دووەمە ها شەشەکە دابەزێنە خوارەوە حەوت لە نۆ دوو سفر لە یەک یەک دوو لە چوار دوو دەرچووتەوە تۆش دەتوانی بە حاسیبە شتانە بکەی غەڵەت دەرناکەی باشتریش ئێستا هەر دوو هێزەکەمان دۆزیەوە هەر دوو هێزەکە دەرچوو بین سوالی دووەم حەلکەین هاوشێوەکەی حەلەکەی ناکوژێنمەوە لەسەر تەختەکە هاوشێوەکەی دێمێ دەقەکەی خەمە سەر شاشەکە پرسیارێکی تر دەیەمێ دوای ئەمە حەلەکەم عەینەن ئەم حەلەی ئێستای کەم تۆش بۆم بکەرەوە پێنج دەقەت ئێمێ وەخت هەتا فێر ببی بۆی لە بەرچاوی خۆم سەیەکە بکەیت و فێربی کە ئەگەر لە شوێنێکا چەقیت بانگ مەکەی سەیر یەکەم ئەزانم لە چی تێناگی. باسکەکان زۆر شەرتە شوێنی هێزەکان شەرتەکە پێتەڵێت تۆ کە ئەڵێ کێشی پردەکە یەکسەر خۆ دەبێ بزانی لە ناوە ڕاستایە مەسەلەن چونکە تەنێکی ڕێک خۆمان دیاریەکەین شوێنی هێز و D F و D خۆت دیاریەکەی ئا قەیچەکە ئەمە ناو بنێ F one ئەو ناو بنێ F two خۆ من لەکەم جار ناوم نابوو F one دوای پەشیمان بوومەوە من ئەم F one ەی کە دۆزمەوە کاردانەوەی ئەم ڕاگری لای چەپە ئیتر ناوی بنێم F دوو یان F سێ یان F یەک مهم کاردانەوەی ڕاگری چەپم دۆزیوەتەوە ئەوە مەبەستەکەیە ئەو کەسەی وەرەقەکە و بۆ تەسیحەکە سەیری ڕاگری لای چەپەکە ناو ناو F one ە بێ F one ە و ڕقەمە دەرچە تەواوی تر ئەوە تۆ F one ی ناوە نی دوی ناوە نی سێ ئەوە مەکەن بە مشکلە قەت باشە خۆت ناوی چێنەی ئەوە ئەدۆزیتەوە هیچ کێشەیەکی نییە مهم ڕاگری لای ڕاست کاردانەوەکەی دوو point دوانزە دەرچ باشە کەڕە دەتوان پێنج تەقە ئەم پرسیاری دوای گیان باوەڕ. نا ئەوت ها لە مەلزەمەکە لەم سەر دامناوە ئە لێرە دامناوە ئاینەن شتە ئەکرێ ئێرە بکەی بە تەوەرەی خولانەوە دووریەکان لەوە دیاریکە ئەکرێ ئێرە بکەی بە تەوەرەی خولانەوە وەکو مەلزەمەکە دووریەکە لێرەوە دیاری بکەی ئێ نا با تێوگەێن ئێستا من لێرە دامنە ناوە سارەکە هەشت مەتر لەم سەرەوە دوور نییە ئەگە ئێرە تەوەرەی زەبرەکان بێ سێی لێ لابەی لە شتەکە ماوە چەند پێنج باشە ئەگەر ئەمە تەوەرەی خولانەوە بێ سارەکەش هەر لێرە بێ جارێ یەکەم شت ئەم دووریە لێرەوە هەشتە وایە هەتا دە چەند ئێمێنێ دوو وەنیە سەیرکە باسکەکەی چۆنە گۆڕێ ئەمە دوو مەتر ئەلێرەش تا ئێرە دێ ئەم سێی لێ دەرکە مایەوە حەوت ئەم پارچەیە حەوتە ئەو دۆشی لەگەڵا کۆکەرەوە ئەبێ بە نۆ ئەوسا باسکی ئێف چوار ئەبێ بە نۆ ئەگەر ئەمە بکەی بە تەوەری ڕاگیر بوون ئەمە دوو حەل حەلێکیان ئێرە تەوەری ڕاگیر بوونە سارەکە لێرە حەلێکیان ئێرە تەوەری ڕاگیر بوونە سارەکە لێرە ئەمە دوو ئەمە دوو نۆ هیچ هەڵەیەکی تیا نابێ بە فاریزەش فەرق ناکا ڕقەمەکان کە دەرێنی بەس باسکەکانە گۆڕێ شوێنەکە گۆڕێ تەبعەن ئەوسا بۆ ئەم هێزەش ئەگۆڕێ ئەوسا ئەم هێزە زەبری نابێ زەبری یەکەم سفرە بەڵام لە هاوکێشەکە زەبری دووەم تەبێ کە ئێستا ئێمە نەمان بووە ئەوسا بەم دیوا سەهمەکانەکەی بۆ لای سفرەوە لە کۆتایی پردەکەەوە هەشت مەتر دوورە لە ڕاگریەکەمەوە مێنێتەوە پێنج ئەگەر تۆ لێرە داینی تۆ ئەمە ئەمە شوێنەکە بێت تۆرێ خولانەوە باشە باش ئەوە هەشت ئاتەوە سێەکەی لێ لابەرە ئەو مایەوە پێنج باش لێرەوە ئێ تا کوێ ئەو بینە بەڵێ ئەو بینە چواردەیە کەواتە تۆ ئەو لاو کردووە بە شوێنی ڕاگیربوون سارەکە لێرە داناوە ئەو حەلی سێهەم ئەوە سێنەوە ئەکرێ سارەکە لێرە دانی هەر ئەوە بکەی بە شوێنی ڕاگیربوون دووبارە عینەن شت نفسی نەتیجە دەرەچێ ئەکرێ سارەکە لێرە بێ حەلی چوارەم ئەمە تەوەری خولانەوە بێ کەواتە بە چوار نەوع حەل ئەکرێ هەر چواری هەمان ئەنجام دەرەچێ بێ خەم بەلی. سالب و موجەبەکە گەر تۆ ئەمە کرد بە تەورەی خولانەوە ئەو ساکە ئەمان زەبرەکەی بۆ ئێرەوەیە موجەبە ئەمان زەبری یەکەم سفرە بێ نایبێت چکە بە سفرا ڕۆیوە ئەمان زەبرەکەی بێ بە سالب ئەوشانە بێ بە سالب بەڵام نەتیجە هیچ گۆڕانێکی بەسەرانە چونکە ڕاضیات هەڵە قبول ناکە ئەبێ دەرچێت تەئکید بە. ئێستا چینە پرسیاری دوو کە ئەمە حەلەکەم دیقەت بە هەنگاو بە هەنگاو چۆن ڕسمەکە ئەکەم چۆن حەلەکەم چونکە هاوشێوەی ئەم سوالە پرسیاری هەژدەی پێداچوونەوەی گشتیت ئەیەمێ ئەوانەی لێرە دانیشتون ئەوانەی لە ماڵەوە سەیری ڤیدیۆکەکەن لەگەڵ ئێوەیە دەزەکەن بە حەلی پرسیاری هەژدە کە کاتم مایتێ با دوو تەواو کەم بە کورتەکەی لاسایی ئەو ڕسمە بکەرەوە کە منەیکەم ئێستا خۆ گەر لەگەڵ دەستی منا ئەم ڕەسمەی پرسیاری دووەم بکەی ئەوسا پرسیاری 18 ڕسمەکەی خۆیە بەدەستەوە زۆر ئاسانە بێ یعنی لە خەتێکەوە کەی کێشم ئەگەر تۆ مشکلە و ڕسمکردن و فێربوونی زەبرە یەکەم خەتم کێشا مسۆدەکە و دانێ لەگەڵ منا تۆش خەتێ بکێشە دووریەکان دیاریکە بزانە چەند سوک و بەسی دێ بەدەستەوە هەر لە خۆیەوە حەلە بێ و ئەو ترسەش لە دڵمانا نامێنێ چونکە کاڵێن بەشی دوو هەمووی لەم هاوسەنگ بوونە ترساوە هیچ قورسێکیشی تیا نیە لە ڕاستیا تەنها وردەکاریەکی بەسیتە کە تۆ بە ئاسانی دەرەقەتی. پرسیاری دووەم لە ڕاهێنانی دووی با باسی کرێکارێکی پاکردنەوەی شوشە ئەکات کێشەکەی 700 نیوتن یعنی 70 کیلۆیەکە ئەو کەسە لەسەر لەوحێکی هاوچەشن وەستاوە ئەها ئەڵێ لەوحی هاوچەشن یعنی تەنێکی ئەندازەی چەقی باساکەی لە کوێیە لە ناوەڕاستەکە ئەوە نییە تۆش کێشەکەی لە ناوەڕاستە دیاریکەی لەوحەکە کەواتە ئێستا من ڕەسمەکەیە کێش ماڵێ مەمە لەوحەکەیە هاوچەشنە کەواتە کێشەکەی ڕێک لێرایە زۆر باشە لەوحەکە دوسا نیوتنە کێشەکە یەکسەر لە ناوەڕاستا دوسا نیوتنەکە دانێ بنووسە FG لەوحەکە چەنێکە دوسا نیوتن لە ناوەڕاستە بزانین لەوحەکە چەند مەترە ئەنجا درێژی لەوحەکە سێ مەترە هەمووی سێ مەترە هەمووی یعنی لەم سەر تا ئەو سەر کەواتە ئەو ئەو چەقی بارستایە لە ناوەڕاستە یا ئەیکا بە دوو پارچەی وەکو یەک مەترونیەک بۆ ئەملا مەتر و نیوێکیش بۆ لاکەی تر وایە ئەوەش مەتر و نیوێک بۆ لاکەی کە ئەوە کردمان بە دوو پارچەی یەکسانەوە ئەنجاڵێ لە هەردوو سەرەکەیەوە بە دوو پاتی شاوڵی هەڵواسراوە ئەمە سەرێکیان پەتێکی شاوڵی ئەوەش سەرەکەی تر پەتێکی شاوڵی پێی هەڵواسراوە. زۆر باشە هێزی کرژی لە هەر پەتێکا چەند دەبێت؟ داوای هێزی کرژی ئەکات tension force ئەتوانی بنووسی T ئەتوانی بنووسی F F one یان T one سە لە مەلزەمەکان نووسیومە T one من ئەنووسم F one هێزی کرژی لە هەرێکە لەو دوو پەتا بدۆزەرەوە F one و F two عەینەن هاوشێوەی کاردانەوەکان یەک شتە ئەنجا بزانین کرێکارەکە لە کوێ وەستاوە ئەگەر کارگوزارەکە لە دووری یەک مەتر لە سەرێکە وەستا بێ ئەکرێ لێرە داینی ئەکرێ لەم دوو داینی بۆ نمونە من یەکەم بە سێ نیوی نیو نیو ئەوەش نیو یەک و نیو زۆر باشە ئەم شوێنە یەک مەتر لێرەوە دوورە ئەوە شوێنی کرێکارەکەیە شوێنی کرێکارەکە ئەلێ مەترێک لە سەرێکەوە دوورە من ئەم سەرم هەڵبژارد ئینجا کرێکارەکە حەوسا نیوتنە مەفڕۆز وایە ئەمە بە هێڵێکی ڕاست بکێشین کێشی کرێکارەکە و تۆزێک لە کێشی لەوحەکەش درێژتر بێ سەهمەکەی چونکە ئەم حەوسا نیوتنە مەعقول نییە حەوسا نیوتن کورتتر بکێشی لە دووسە ئەمەش کێشی کرێکارەکەیە باش ئەمەیان ئەکرێ من ناو بنێم F ی ژمارە سێ کێشی لەوحەکە کێشی کرێکارەکە ناو بنێم چوار ئێستا زانیومە چی داوا کردو F one و F two چیەکەم سەرەی ئەوەیە خاڵێک دانێم بە تەوەرەی خولانەوە دووری هەر هێزێک لەو خاڵەوە دەستنیشان بکەم بۆ نمونە ڕێگە کەوین ئێرە باشە بۆ شوێنی تەوەرەی خولانەوە بەڵام وەڵا ئەم دیو باشترە زانن بۆ هەموو دووریەکان تقریبان لێرە حاضر کراوە بۆ من بۆیە زیرەکانە هەڵی بژێرە ئەمە ناو بنێ تەوەرەی زەبرەکان ئەوە تەوەرەکەی باشە تەوەرەی زەبرەکانم دەستنیشان کرد دوای ئەو دووری هەر هێزێک دیقەت بن بۆ چێیان هەڵبژارد چونکە تقریبان هەموو دووریەکانم لۆ کێشاوە ئاسانکاریم کردووە بۆ خۆم یەکەم F one ئەمە D one ە دووریەکەی لە خاڵی سفرەوە ئەجا F two دووریەکەی سفرە خۆی بە سفرا ڕۆیوە باسکی نییە زەبریشی نییە کەوات ئەی باش ئەمان F سێ یەک مەتر و نیو لەو سەرەوە دوورە ئەمەش D سێ خۆی حازرە ئیتر بۆچی لە خۆمی تێک بەم خۆ ئێرە ئەبێ بەڵام کەمێک ئەبێ قیاساتی کە وەرگرم و ناڕەحەتە بێ بۆم و ئەوە ئاسانکاریمان کرد F ی چوارەم D چوارەکەی کوێ ئەوە D چوارەکەیەتی ئەوەش دووری چوارەمان دەست نیشان کرد و تەواو بوو ئێستا هێشتا هەنگاوێکم ماوە پێشەوەی دەست پێ بکەم بە حەل ئێمە زۆر جار لە ئیمتحانەوە نە پەلەپەلمان لەگەڵ سوالەکە بینین حەزەکەین حەلکەین نابێ هەمووی تەرتیب کە بۆی دوای بەس ڕقم دانێ لە هاوکێشە بە دوو دێر حەلە بێوسە ئەم دووریە دیاری کرا ئەو دووریە ئەوە هیچم نوقسان نییە مایەوە ئاڕاستەی زەبر بە دەوری سفرا ئەم هێزە بە دەوری سفرا ئاوایە نای لە خوارەوە بۆم بەری سەهمەکەی بۆ سەرەوەی لە سەرەوە بیبە ئەم F one ە زەبری یەکەم بە ئاراستەی میلی کاژمێرە negative ە ئەویان زەبری نییە زەبری دووەم سفرە چونکە D نییە باسکی نییە ئەم هێزیان ئەم هێزیان هێزی سێم بە دەوری سفرا بی بە پێچانەی میلکاژمێر دەرەچێ من زەبری سێمە ئەی ئەمەیان ئەمیشەر زەبری چوارەم ئەمیش positive ە چونکە پێچانەی میلکاژمێرە ئەجا هەردوو مەرجەکە دائەنێم ئیتر خۆی سوالەکە ئۆتۆماتیکی حەلە بێ وەک پرسیاری پێشوو دوایەوە عینەنم سوالم بۆ حەلەکەی بەس دەقەکەی خەمە سەر شاشەکە تۆش مەلزەمەکە و داخەیت سەیری شاشەکە بکە دەقی پرسیاری 18 دەیەمێوسا بەعینەن ئەم هەنگاوەی کە من کردومە هەر کرێکاری پاکردنەوەی شوشەیە هەر وەکو ئەم لەوحەیە هەر هەم تقریبا بەس ڕقەمەکانی فەرقە تۆش ئەگەر توانیت لێرە بەبێ سەعی حەلیکەی معنای تەواو فێر بووی ئیتر ترس و دڵەڕاوکێمان نامێنێ ئەمە ئەیهێنی دێزەکە لە خوارەوەی لە خوارەوە بیبە بۆ لای سفر لە خوارەوە لە خوارەوە بیبەرەوە بە لای سفر ئەم ئاڕاستەی جوڵەیە یعنی ئەگەر بتوانێت لەو حەکە بخولێنێتەوە بە پێچوانەی میل کاژمێرەی خولێنێتەوە موجە بە زەبرێ هەمووی بە دەوری سفرا هەمووی هەڵە ناکەیت مەزبوط دەرەچێت ئەوە ئەگەر ئەم هێزە بتوانێت لەو حەکە بخولێنێتەوە بۆ کوێوە کاریگەری بە دەوری سفرا بۆ شێوێ ئەوە معنای ئەوەیە ئێستا ئەم مەرجی یەکەم دەستنیشانەکەم خۆ دەزانی بەرەنجامی هێزە ئاسۆیەکانی هەرتیانی ئەم سوالە هێزی بۆ لا ڕاست و چەپتیانی ئەو ئەم لە کۆڵ بۆ حساب کرد بەڵام هێزە شاوڵیەکانی تایە کەواتەوانە بێ بدۆزمەوە دوو هێزم هەیە بۆ سەرەوە کۆیەکەمەوە دوو هێزیشم هەیە بۆ خوارەوە ئەویش بە جیا کۆکەمەوە ئاوە ئەبێ بە هاوکێشەی یەکەم چونکە دوو نەزانراوتێ F1 F2 نادیارن دوو هێزم هەیە بۆ خوارەوە F3 و F4 پاشان ڕقەمەکان ئەنووس ئەمە F1 ئەوە F2 نادیارن دوو نادیار ژاکێشەکە حل نابێ بێت ڕقەمی بیتێ کەواتە F3 چەندێکە دووسە F4 حوسە و ئەکاتە 900. کەواتە هاوکێشەی یەکەم دوو نەزانراوی تیایە ڕەقەم یەکی ئێمێ و ئەوە بەشی یەکەمی سوالەکە بە تەواو بۆ حسابە ئەکاتە 900 نیوتن ڕەقەم یەک هاوکێشە یەک مادەم دوو نەزانراوە جارە پێم حەل نابێ وازی لێن سەری مەرجی دووەمە جارێ مەرجی دووەم هاوکێشەیەکم دەست دەکەوێت یەکێک لەو دوو نەزانراوەم دەست دەکەوێت خەمۆ ئێرە ئەویش دەرەچێت تقریبا نفسی فکرەی پرسیار یەک ئەو پردە ئەم لەوحە لەوحی کارگوزارە شوشەکە ئەوانەی کە پەنجەری بینا بەرزەکان پاکەنەوە کارگوزاری پاکردنەوەی شوشە بەرەنجامی زەبر ئەبێ سفر بێ بۆ هاوسەنگی بە خول زەبرە پۆزەتیڤەکان لەلایەک و نێگەتیڤەکان لەلایەک بە کەیفی خۆت کامیان لە کام لا نووسێ بێ ئەمە زەبری سالبە بەرەنجامی زەبری موجب باش ئەوەشەوە زەبری سالب F1 D1 F1 نادیارە D1 باسکەکەیەتی زەبری سالب یەک دانە بوو دوانی موجب مێ کەواتە یەکسانیەکەم دوانە موجەبەکە F سێ D سێ موجەبە F چوار D چوار موجەبە ئەجا ڕقەمەکان دانێم و بەس یەک نەزانراوە ئا بە ڕەنگی سوور نووسیومە ینی لە ئێستاوە ببزانم حەل بوو چونکە یەک نەزانراوم لاو کێشەکە هەیە کەواتە F one ئەکاتە D یەک ئەبەمە ژێرەی ئەو بەر یەکسەر ڕاستەوخۆ D one چەندێکە سێ مەتر ئەمە سێ مەترەکە مێ ناژێر ئە ئەم سێیە ها هێناومەتە ئەوێ هێزی سێهەم دووسا دووسا نیوتنە D سێ لە کوێ نووسیومە ئەوە تا یەک و نیوە کەواتە ئێستا بۆیە گەڕێم لەسەر ڕسمەکە حازرم کردووە یەک و نیو سەیرەکەم بۆی لە نەقڵە هەڵە نەکەم لە ئیمتحانە پەنجەیە خەمە سەر بزانم چی نەقڵەکەم جاری وایە تۆ ئاوا سەیرەکەی یەک و نیوە کەچی چی یەکەکەم بۆ نەقڵەکەی سوالەکە دەڕوا بۆیە زۆر بەوردی لە نەقڵا وریا بن هەڵە نەکەن حەوسە ئەی D چوار کوا D چوار لەسەر ڕسمەکە بۆیە گەڕێم ئەو تەنووسراوە یەک یەکەکە دانێم تر بۆچی غەڵەت دەکەی دوسە کە ڕێدێک و نیوەک دوسەی دوسە نیوەی دوسە ساوە سێ سە زایت حەوسە هەزار هەزار تەقسیم سێ 333.33 ئەوە دەرچوو کردی هەزار لەسەر سێ و ئەکاتە 333.33 باشە هەزار تەقسیم سێ 333 point 33 ترەوە نەبەستەوەری بگری خانە هێزیەکەمەوە نەنیوت 333 نیوتنە وە لە داسێ یان لە سا 33 بە دانانی دیقەت بە دوای ئەو عینەن شت بە دانانی لاوکێشەی ژمارەیەکە ئەبێ هێزی دووەمیش دەرچ هێزی کرژی پەتی دووەم ئێستا F دووە بێ بە زانراو تۆ F one ە هەیە 333.33 ئەو ژمارەیە ئەمەیە خسمە ئێرە زائید F 2 ئەکەم بە زانراو F 2 ماوە بیدۆزمەوە و بینیان کۆکردنەوەیە ئەبێ نەتیجە بە لێدەرکردن دەرچێ 900 زۆر باشەوە هاوکێشە یەکەم بوو بەدانانی لێکەمە ئێستا بۆ دۆزینەوەی F 2 ئەو 333 بەم لەو بەری دەرەکەم ئەکاتە 900 ناخس 333.33 جارێ 300 لە 900 دەرکە ئەوە 600 33شی لێ دەرکە 57 لە سا 33 لە 57ەکە دەرکە چەند ئێمێنێتەوە 56.7 کەواتە چەنی کرد بە نزیکەیی 360 566 یان 567 بە نزیکەی وانە بە نزیکەی کرێ بنووسین 567 نیوتن F ی دووەمیشم دەرهێنا ئەو سوالەیە دەمێ بالضبط وەک ئەمەیە ڕسمەکەی تەنها ڕقەمەکەی فەرقیە ئەو هەنگاوم بۆ بکە ئەوەم بۆ بکە بزانە تۆش پێت حەلە بێ زۆر جار تەلەبە لە کوێ غەڵەتەکە باخ جارە غەڵەتەکانی خۆمان بزانین ئەمە هێزە بەس کۆ کردوێتەوە بەس هێز بەس کەیتە سەر زەبر هێز و درێژی هەیە زۆر جار تەلەبە مەحەلەکە ئەوەستەی ترەڵێ پێم حەل نابێ بۆ لێرەژە چێ هێزم بۆ کۆکاتۆ کاکە لێرە هێز نییە بەتەنیا هێز و باسکەکەیەتی هێز و درێژی ئەوە غەڵەت مەکە کێشە نامێنێ گیان باوکە F یەک F یەکەوە ئاڕاستەی من کاژمە ئا تێگەیشتم سێکە باوکە ئێستا من وا بۆ لێکم سالبەکە دانم بە دڵی تۆ بەڵام هەنگایە دوورەکەوێتەوە F one سالبە D one سالبە بەڵام ئێمە ئەڵێین بەرەنجامی زەبر سفر ینی کۆیان کەینەوە ئەمە و ئەمە و ئەمە کۆکەینەوە کا سفر دوای سالبەکانە بێتەوە دیوە بێ بە موجەب ینی چیان ئایەکی لێ ئێستا من وا حەلیەکەم F یەک سالبە بۆ سالبە منە نووسیوە باشە خۆ F سێ موجەبەوە نییە ئەمە موجەب کێ D سێوە نییە زائیدی کێم کردووە F ی چواریش موجەبە D چواریش موجەبە زائید ناقس. F one. ها F one سالبە. کێی لەگەڵە؟ D one وانە؟ باش ئەمەش ئەو. ئەی کوا F دوو؟ F دوو زەبری دووەممان هەیە نیمانە سفرە ناینووسین ئەکاتە چەند؟ سفر. ئەم هێزە زەبرەکەی سالبە وەکو خۆ دووتە بۆ نەوە نووسیوە ئەوە سالبەکە. ئێستا ئەگەر ئەم سالبە بەرمەو دیو نابێ بە موجب کەواتە من ئەم هەنگاوم تەرک کردووە ئەمە بەمە ئەو دیو مسایەکە بێتە F1 D 1 تەمان ئەو D تووشم نووسیوە D 1 باشە F1 D 1 دیقەتت داوە ئەم دیویش F3 D 3 زاید F4 D 4 ئێستا شتێکە تێدەگەیەنم ئەمە داواکراوەکە نییە ئەمە دوو دێڕ دوا ئەم دوو دێڕە من گەیشتومەتە ئێرە کەواتە ئەم ڕێگا سەریعە چیم کردووە زەبری سالبم لە لایەک داناوە بەبێ نیشانە موجەبیش لە لایەک بەبێ نیشانە گەشتمە مەنگاوە ئێستا دوای مەنگاوە ڕێکی خەمە بێتە F1 D one دیقەت بە یەکسانە بێ بە F3 D سێ زائد F4 D4 ئەمە ڕێگەی کتێبەکەیە دیقەت بە سێ هەنگاو ئەنجا گەیشتمە ئێرە ئەوە بۆیە تەلەبە بەلایەوە قورسە سەیرەکە پرسیاری زەبرەکان یەک دنیا دەرەچێ کە حەلیەکە یەک لاپەڕێ کاکە تۆ ئاوا قورسی مەکە بە یەک دێڕ بچۆرە ئەنجام ئەوە بۆیە ڕێگای خۆشتر یەکسەر سالبەکان لەلایە دانێ موجەبەکان لەلایە بەس نیشانیان بۆ مەکە لە هاوسەنگ بوونە نەک پرسیاری پێداچوونەوەی بەندی یەک دوو یەک سێم لەوان نیشانەمان دانا بیرتانە ئەوە زەبری هەر هێزێ بوو بەس لە هاوسەنگ بوونا پێویست ناکە ئەم دوو سێ هەنگاوە بکەیت سالبەکە دەچێتەوە دیۆیکەی بە موجەب لەبەرەوە سالبەکان لەلایەک و موجەبەکان لەلایەک سێ دانە هەنگاوم لە کۆڵ بۆ ئەزانی لە بەکەلۆریاوە سێ دەقیقە بۆ گەڕێنێتەوە تۆ سوالی لەوانەیە پێنج دەقەیان دە دەقەی بەرکەوێت سێ دەقە کەم نییە ئەگەڕێتەوە بۆم بیرەکەمەوە لۆ سوالێک کە احتیمالە دەرەجەکەم بڕوا بەڵکو ئەویش مسۆگەرکەم دەرەجەکەی بۆیە ئاوا بە زۆر دوور و درێژی ڕێگای کتێبەکە دوور و درێژە سادەترین ڕێگا بەکارێنم بە هەنگاوێ بگەمە نەتیجەکان ها یەک هەنگاو یەکسەر ئەمە ئەوەیە کە من نووسیومە ئەوەش ئەو فکرەی کتێبەیە ئەبێت هیچ عیبێکی نییە بەڵام دیقەت بە سێ دانە ناو چۆ ئێرەوە چۆ ئەمەینەوە سێ دێڕیکە باشە کێ ئەڵێ لەو سێ دێڕە من من مەسەلەن ئێستا نووسی بووم F one D two کێ ئەڵێ غەڵەتی چوان ناکەم نانووسم F one D two فکرم لای خۆم نابێ F one D two نووسم ئەوە تێک چوو بۆیە ئەگەری هەڵەت زۆرە بێ لە هەنگاوی درێژە کورتترین ڕێگا لە فیزیا بگێرە بەر بۆی کەمترین هەڵە هەبێ ئێستا سوالی هەژدەت بۆ خەمە سەر شاشەکە ئەوانەی لە ماڵەوەش سەیرەکەن هەژدە ئێستا حەلکەن پێنج دەقەتان نێمێ بۆ ڕاهاتن بۆی سیقە بە خۆپاکەی دوایینەوە بۆ پرسیاری سێ ئەوە ئێستا ئاگەینە پرسیاری هەژدەی پێداچوونەوەی گشتی ئەوە هەژدەیە چاو لێ ئەوە هەژدەیە ئێستا ئێوە دەست پێ بکەن پێنج دەقەتان نێمێ ئەوەی لێرەوە لە ماڵەوەشە فەرموو باشە بەڵێ ئەبێت بەڵێ ئەبێت ئە ئەو سا دوو جار مەرجی زەبرەکان ئەبێ بەکاربێنی وانە با ئەبێ تەواو بەڵام ئەوسا ئەوەی کە زۆر ڕقتان لێتێ بێت دوو جار بیکەن ڕسمەکە وانە ئەوسا هەموو قیاساتەکان ئەبێ ئەمە ڕسمێک ڕسمێکی کەشی بۆ بکەی جاریش کەم لا بکەی بە شوێنی هاوسەنگ بوون جاریش کەم قیاسە لێرەوە بۆ ئێوە وەرگریتەوە ها چەند دوور و درێژە بێ بەس تۆ تەنها هێزێک کۆ کردوێتەوە ئەنجامەکە دەرچەوە خۆشترە بۆ یەک ڕسمیش با تەواو فکرەکەی تۆ ئەبێ مەزبوتە علمیان زۆر زۆر ڕاستە بەس دوور و درێژە جا ئێمە لە بەکەلۆریا سێ سەعات و نیومان هەیە بۆ فیزیا باوەڕتان هەبێ 50 دانە سوالە وەکو سێ دەقیقە و نیو تەواو بێ هەست بە خۆ ناکەی کاتەکە ڕۆ جارێ بەش شت ناکە ئێستا ئەوەی دوو ساڵە بێت چوو بێتە ئیمتیحان ئەزانێ نیو ساعتی بۆ پڕکردنەوە 50 دانەیە کەم نییە وەنیە باشە وەختێک ئەزانی فریا نەکەوتی ئەمساڵ بە ئیمتیحان حساب نەبوو ئەمساڵ سوالەکانی ئێجگار سادە بوون بەڵێ لەگەڵتان ئێستا سوالەکە حلکەن پێنج دقەتان کات هەیە پێنج دقیقە وەڵای ئەوە دوانزە و 49 تەواویش بوون ئەوەستم لەسەرتان کۆتایی دەرسەکەیە دەرسەکەم تەواو بووە تۆ هەوڵێی ئێستا سوالەکە حلکەی بۆی من سەیری ئەنجامەکە بکەم چونکە کاتی دەرسمان کۆتایی هاتووە بەڵام ئەمە دائەنین ئەڵێ هات پەراوەیەکە بۆ مۆزوعی هاوسەنگ بوون بزانم چۆن هەست بە چ دڵخۆشیەکەی کە ئەو ڕسماکەیت و ئەنجام دەرەکەی عینەن ئەم ڕسمەیە ڕێک وەک پرسیاری دوو جا با زانیاری شتان بەمێ ئەو پرسیاری ئێستا تۆ حەلیەکەی لە بەکەلۆریات دە نمرەی لەسەر هاتەوە کاتی ئیمتحانی نووسینێکی بوو یعنی لە ساڵی 2011 بۆ چواردە لەو بیناز دەورێکیان هاتەوە دە نمرەی ڕێکی لەسەر بوو. وابزانم 2014 دەوری یەکەم بوو. پرسیاری 18 کارگوزارێکی پاکردنەوەی شوشە لەسەر تەختەیەک وەستاوە کە لە هەردوو سەرەوە بە دوو پەت شاوڵی بەستراون، کێشی تەختەکە 205 درێژیەکەی سێ مەترە، ئەو هێزە چەندە کە هەریەک لە پەتەکان دەیخەنە سەر تەختەکە؟ ئەوە سوالەکەیە. ڕەسمەکەشی ڕێک وەک ئەوەیە کە من کردوومە، بەس تەنها دیقەت بە کرێکارەکە لێرە 675 کیلۆیە، کێش تەختەکە دوو نیە 205 هەر سێ مەتر درێژە، هەر کرێکارەکە لە دووری مەترێکەوە وەستاوە. نەفسی هەنگاوم بۆ بکەی حەلە بێ. ئەمانەش قبوڵە بەس درێژە دوور و درێژە کاتت دەبا. ئەبێت قەیچە بەمەی من بیکەی سەریعترە. تاویش بووی دەرچوو بۆ ئەنجامەکان؟ تەواو 552 نیو 327 و نیو ئێ یعنی بۆ دەرچوو ئەها بە یەک دوو دەقە حەل کرا ئێستا هەستت چۆنە هەستەکەی کە ئەم بابەتی هاوسەنگیە زۆر سوک و خۆشە بەس فێربوونەکە چاو لێ بەبێ سەعی لێرە حەلیەکەن خۆتان تەنها بابەتەکەمان فێربوونە دەرخ نابێ بکرێ هەموو سوالێ حەلەکەی ئەمە حەلکەی هەمووی حەلەکەی ئەوە حەلکە هەمووی حەلەکەی چکە هەموو یەک فکرێ بەخۆ جا بچیتە ئەمریکا بچیتە بەریتانیا بچیتە هندستان بچیتە ئوسترالیا ئەم فیزیا هەر ئەم فیزیا و هەر ئەمەیە و هیچ قورسێک نییە لێرە بیزانە لەوێش سا لە سا هێنی. عەینەن بابەتە. زانست ناگۆڕێ بە گۆڕانی ئەو شار و وڵاتانە. یا ئەوان پێشکەوتووترن و ئێمە دواکەوتووین بچین لەوێ دەرناچین نەخێر دەرەچین و نمرەی بەرزیش دێنین. تەنها فێر بە بۆم هیچیکە. بەم شێوەیە. دەرخیات لێی دوورکەوەرەوە. هەم بۆ شەرح هەم بۆ حسابی. هەر کەسێک لە هەر هەنگاوێکا وەستا لە حەلەکەی شوێنەکەم پیشاندا لە چیا نەوزانیوە یەکسەر ئەزانم هەڵەکەو چیە یەکسەر ئەزانم لە کوێ تێناگەی ئەم دوانەی خوارەوە ئەوە پیاوەکەیە 675 نیوتنە ئەمەیە و کێش تەختەکە 205 نیوتنە لە ناوەڕاستایە ینی لە هەر لایەکەوە مەتر و نیوێک دوورە لەوحەکە ینی چەقی بارسای لەوحەکە کردوێتی بە دوو پارچە یەکسانەوە یەک و نیو مەتر بە یەک و نیو مەتر عینەن ئەمی ژوا بوو ئەمیش یەک و نیو مەتر بە یەک و نیو مەتر بوو بۆیە ئەو دوو سوالە هاوشێوەیەشمان کرد بۆ زیاتر فێربوونی تو چونکە بەمە فێرەبی بەڕاستی. پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. من هێڤی شەفیق توانیم یەکەمی سەر ئاستی هەرێم بم بە کۆنمرەی سەد لە دواناوەندی شەی جەباری نمونەیی بەشدار بووم لە خولی زستانەی پەیمانگای سلێمانی بۆیە پێشنیاری من بۆ ئێوەی خوێندکار ئەگەر ئەتانەوێ ئیسفادە لە هەر خولێک بکەن ئەوە پەیمانگای سلێمانی هەڵبژێرن. پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە.